بڕیارەکەی کۆمەڵی دادگەری باکشانەوە لە پەرلەمان و ئەنجومەنی پارێزگاکان و حکوومەتی خۆجەی سلێمانی کاندیدانی ئەو حزبەی لە سنووری هەولێر دڵخۆش کردووە و بە بڕیارێکی دروست و گرنگی دەزانن. ئێمە وەکو کادیرانی کۆمەڵی دادگەری لە هەولێر ئەم بڕیارەی سەرکردایەتی بە بڕیارێکی زۆر پێویست دەزانین لە هەڵومەرجی ئێستاە کە بە دڵنیایەوە دەزانین پاش هەڵسەنگاندنێکی باش لە هەڵومەرجێکی وا ئەم بڕیارە درات. هەموو کاتێک ئێمە وەکو کۆمەڵی دادگەری وەکو ئەندامان و کادیرانی کۆمەڵ پێمان باشە هەموو بڕیارەکانی قیادی لە بەرژەوەندی گشتی دابن و ئەوجا لە بەرژەوەندی کۆمەڵی دادگەری دابێت. پەرلەمان کاتێک کە تەشکیل بوو با بڵێن دەست بەکار بوو هەندێک شتی زۆر گرنگ هەبوو نەیتوانێ بیکە، نەیتوانێ بڕیار بدە، نەیتوانێ یاسایەک دەربکە لە ساڵحی خەڵک بی. یعنی کۆدەنجەکان لە پێناوی حزب بووە، لە پێناوی خەڵک نەبووە. بۆیە ئێستا ئەو بڕیارەی کە کۆمەڵی دادگەری دای هەم دەرچوونی لە پەرلەمان هەم لە یەکە ئیداریەکان بەڕاستی بڕیارێکی حەکیمانەیە و ئێمەش وەکو کادیران پاڵپشتی دەکەین. لای خۆیەوە ڕۆژنامەنووسێک ئەم هەڵوێست و بڕیاری کۆمەڵی دادگەری لەم کاتەدا بە گرنگ زانی بەوەی لە ئێستادا پەرلەمان و دەستگا حکومیەکان ڕۆڵێکی ئەوتۆ بۆ باشکردنی ژیان و گوزەرانی هاوڵاتی ناجێڕن. کشانەوەی کۆمەڵی دادگەری هەرچەندە دواکەوت بەڵام کارێکی زۆر باشە، چونکە لە ئێستادا ملت بێپشتی پەنایە و پێویستە هەموو حزب سیاسیەکانی دیکە بکشێنەوە لەبەر ئەوەی مەترسێکی زۆر گەورەتر سەر ژیانی هاوڵاتیان لەسەر هاوڵاتیان هەیە. قواری سیاسی هەرێمی کوردستان تەواو ئێستا ڕەنگە لە ناوچوونچی ئەرچی هێزی سیاسی ئێستا بەتابەتی ئۆپۆزیسیۆن فشار دروستکردنە سەر دەسەڵات و مادام کۆمەڵی دادگەری بڕیاری دایە بکشێتەوە قۆناغێکی تکەی خاڵشکەیە فشار دروست بکات لەسەر دەسەڵات لەسەر حکومەت دروست بکات بۆی ژیانی هاوڵاتیان چاک بێ موسا لە مەترسیدا نەبێ، قواری سیاسی لە مەترسیدا نەبێت و دۆخی سیاسی لە مەترسیدا نەبێت و پرۆسی سیاسی جارێکتر پرۆسی دیموکراسی بگەڕێتەوە هەڵبژاردن بکرێت، چونکە ئێستا هەست دەکەی هاوڵاتیان ویدیان بە تەواوەتی بە هەڵبژاردن نەبێ. وەکو فشارێک بۆ ئەنجامدانی هەڵبژاردن کۆمەڵی دادگەری لە کۆبوونەوەیەکی گشتیدا و لەسەر پێشنیازی سەرۆکی حزبەکە بڕیاریدا بە دەست لە کارکێشانەوەی سەرجەم نوێنەرانی کۆمەڵ لە پەرلەمانی کوردستان و ئەنجومەنی پارێزگاکان و حکوومەتی خۆجەی سلێمانی. گەیلان سابیر، کەناڵی پەیام، هەولێر.